توانیمان سکالای تۆمار کەین لە مافی گشتی داواکاری گشتی ژمارەیەک پارێزەر و چالاکی مەدەنی شاری هەولێر سکاڵە ئەنجی پاڵاوگەنە یاساییەکان تۆمار کرد. ئەوان دەڵێن کوالیتی ئەو پاڵاوگانە زۆر سەرەتاییە و زیانی زۆری ژینگەییان هەیە. دەشڵێن بەهۆی ئەو پاڵاوگانەوە توش بوون بە شێرپەنجە لە سەدا ٣٠٠ زیادی کردووە. موضوعی پاڵاوگە ناساکان هەموو ساڵ سەر هەڵدەداتەوە و چەندین جارە حکومەتی هەرێم و دەستگاکانی فەرمی بڕیار دەدەن بە داخستنی، بەڵام ئەوە نزیکەی ١٥ ساڵە ئەو بڕیارە جێبەجێ ناکرێتن. ئەوەی لای خەڵک لەوانەیە ڕوون نەبیتن کێشەی ئەو پاڵاوگانە تەنها ئەوە نیە کە یاسای نەیان نایاساینە خۆیان نایاساینە، بەڵکو ئەوەیە کە ئەو پاڵاوگانە زۆر سەرەتاییە و کێشەی زۆر گەورە لە بۆ ژینگەی کوردستان دروست دەکەن بە گشتی و ژینگەی هەولێر بە تایبەتی. هەر ١٣٨ پاڵاوگە بەبێ ئیستیسنا دادەخرێن. پارێزگاری هەولێر کە خۆی ماوەیەک لەمەوبەر بڕیاری داخستنی پاڵاوگەکانی دەرکردو وتی یەکسەر جێبەجێ دەکرێن، ئێستا پاشگەزبۆتەوە و پاساو دەهێنێتەوە و دەڵێت هەڵەیەکی چەندین ساڵە بە چەند کاتژمێرێک چارەسەر ناکرێت. سەرقاڵی ئەوەشە شوێنێکی تر بۆ ئەو پاڵاوگانە دابین بکات. ئێمە وارە لە دیراسەی دیاریکردنی شوێنێکین لە هەولێری دوور لە ئاوەدانی کاریگەری لەسەر ژینگە نەبێتن، بابەتەکە بستە قۆناغێکی دیکە، وەزارەتی سامانە سروشتیەکان بێتە سەرخەت، مۆڵەت بەو پاڵاوگانە بدرێتن. بەڵام ئێستا کەش کە ئەوان موادی خامیان مەزدەڕەکەی وەزارەتی سامانە سروشتیەکانە. لای خۆیەوە پەرلەمانتارێکی خولی پێنجەمی پەرلەمانی کوردستان دەڵێت ئەگەر ئەو پاڵاوگانە هی حزبی دەسەڵاتدارن با بە ئاشکرا ڕای بگێنن کە بەرژەوەندی حزب لە تەندروستی هاوڵاتیان بە گرنگتر دەزانن. حکومەت و دام و دەزگە فەرمیەکان خۆیان ڕایان گەیاند کە چەند پاڵاوگەیەکی نایاسایی هەیە لە ١٠٠٠ ئێستاش ٩٠ دەپاڵاوێ ژینگە پیسەکەشی بۆ خەڵکی هەرێمی کوردستان پارێزگای هەولێرە کە بۆ خۆیان ڕای بگەین پاڵاوگەی نایاسایی هەیە ئەی چ ڕێگریەک هەیە بۆی دای بخەن. ئەوە پرسیارەکە لێرەیە، ئەو پاڵاوگە نایاساییانە پاڵاوگەی حیزبین کە پاڵاوگەی حیزبین با بیڵێن بڵێن ئێمە حیزبمان پێ لە خەڵک و هەروە پێ لە خەڵکی پارێزگە هەولێر مهمترە، بۆیە ئەمە ئەو بڕیارە جێبەجێ ناکەین و ئەگەر حیزبینین بۆ دایناخن. پاڵاوگە نایاساییەکان لە ئەو ڕۆوە دادەخرێ هەر کەسێک ئەو کارە بکاتن ڕوبەڕووی ئیجراعات دەبێتەوە. لە دوو هەفتەی ڕابردوودا پارێزگاری هەولێر ژمارەیەک بڕیاری بۆ باشکردنی ژینگەی هەولێر دەرکرد لە ناویاندا داخستنی ١٣٨ پاڵاوگەی نایاسایی، بەڵام تەنها ژمارەیەکی کەمی پێداخراو ئەوانەی لە پشت پاڵاوگەکانەوەن کە دەسەڵاتیان لە حکومەت زیاترا ڕایانگرێت. تەنیا هێندەماوە پارێزگار بە ئاشکرا بڵێت. وامزانی ڕادیۆیە ئیدریس محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.